گریانی نیوە شەو. شەوانە ئەو دەمانەی شەو دەگاتە کاتی نیوە شەو. خەڵک نووست و لە چاوی من کەسەر دیسان ڕەواندی خەو. سکوتێکی بەسام سەر تاسەری ئەم دێیەدا دەگرێ، دەڵێی هەر زیندەوارێکی هەیە لەو دێیەدا دەمرێ. لە هیچ لا خشپەیەک نایە چرای ماڵێکی ناییسێ، بە ئەسپایی لە ماڵ دێمە دەرێ دەخوشم وەکو نیسێ. تاکو تەنیا بە ئارامی دەچم بۆ گردەکەی بەردێ، بە دڵتەنگی و کز و خەمناکی ڕادەکشێم لەسەر بەردێ. دەکەم جا سەیری ئەستێران و هەڵدەمژم شنەی شەوبا. شەو و بێدەنگی چەند خۆشە، هەمیشە خۆزگە هەر شەو با. وەکو ئاواڵی چاک ئەستێرەکان گوێ ڕادەدێرن بۆم، هەتا بۆیان بەیان کەم موو بەم و ڕازی دەرونی خۆم. کوڵم هەڵدەستێ ئەو جارە و لەبەر دەردم دەناڵێنم، هەتا ئاوری دڵم دەکوژێتەوە ئەسرین دەبارێنم. شەوانە گەر نەکەم ئەو شیوەن و ناڵین و گریانە، دەسووتێنێ وجودم ئاگری ئەم جەرگە بریانە. بەڵێ گریانی نیوە شەو دەکا ناسۆری دڵمەرهەم، کڵ و کۆم دادەمرچێنێ و بەجێ دێڵە دڵی مەرخەم.